بۆی ئەوەی بتوانین قەرارات تەطبیقین هیچ ڕەبتی بەم نەوە نیە نە بە من بەرەبی نە بە منیش گیرایە داواکاری گشتیە بەم حامیەک بگری مەیکەنە شتێکی زۆر ئاساییە لەوانەیە سبەیری جەناب سکاڵای لەسەر من تۆمانی ئاساییە دنیا خەرا نەبووە بەس پرسیارشکە ئەزانم بەس پرسیارشکە لە سەو سەگ کوشتنەی زۆر بازەکرێ ئایا ڕاستە تو تا ئێستا سەگ دەکوژی و هەر نەفەری 20,000 دیناری دەدەیە کە سەگ دەکوژی دەمێ لە زاری خۆتەوە بزانی فرسەتە بەسەری هەر چار منداڵم بەسەری هەر چار منداڵم یەک سەگ چییە بۆ ئاگاداری کاکە یەک سەگ چییە بە قراری ئەو برایی تو نەکوژرایە ئەی چێ لە شاری هەولێر ئەو قرارە دەدا تو مەسئولی ئیداری براک قرار نەدرایە ئێستا چل دۆنم زەویمان پەیدا کردبوو لە بینی کۆیە و لە بینی هەولێرێ سیم خەریک بوو دەستمان پێ کرد سیم بکەینە دوو بەشێکی لۆ سەگە نێرەکان بەشێکی لۆ سەگە مەیەکان کۆیان کەین و لەوێن دەریان کەین لە ئەوەی نەبنە خەتەر لەسەر ژیانی خەڵک ئەو کۆڕۆنای پیسە بەسەری داهات ئەگینا چل دۆنم زەویم دەست بەسەر داگرت خۆمان بووی حکوومەت کە بیکەینە شتێکی باش دەکەین شتێکی باش دەکەی ئەمە لەوەی دەستخۆشی لێگەم بەس ئەتوو مەسئولی ڕقەمیەک دامان نابوو حتا خواردنیان کوتە مویل بکرێت گوتمان گۆشگە هەیە ئەوەی سەر بڕخانە گوتمان ئەو خواردنەی لەوێ ڕۆژانە سارەکی حکوومەت تەرخانەکەین هەموو ڕۆژێ و جێشتانی لە دروست دەکەین وەبی باران وشتیان لێ نەدا بەس چ دەکەین نێرەکان و مەیەکان لێک جیاکەینەوە مەیەکانە بینە لایەشی سیمەکەی 20 دۆنمەچی نێرەکان دەینی لە لایەکی ئەوش ئەو کۆڕۆنا پیسە بەسەری داهات ئیشکەی ڕاگرتین ئەگینا من خەڵکی گوندم ئەمە لایەکم هەیە شوانە 5 سەگی هەیە بۆ ئاگاداریت و هەریەکە و ناویشی هەیە ئەمە بۆ سەگی ئەی باشە چێ لە هەولێری سەگ دەکوژی ئەتوو مەسئولی ئیداری بە قوربان ئەتوو ڕقەمیەکی ناکوژرێ زانی چۆنە بە قوربان چاو سەگ ناکوژرێ بەڵام ئەبینی ماڵەکە لەو سەگە پێشەر سەگە سنیەکەک لە خۆی ئەمە ئەگابان لێنێ دەیان بەس بە بەرنامە بەسەری تو بەسەری خۆ کارمەندە نانە تێدەگەم بڕ ئەزان بەس کاکە شەوان بە دزی سیارە هەیە دەچی دەیان کوژیتن ئەتوو مەسئولی ئەمنی ئیداری ڕقەمیەکی ئەمە ناڵێن یعنی وەچی ئەوروپا مامەڵە بکەن بەس واز لەو کوشتنە بهێندری ئەگەر ئەنگۆش نین دەبی ئیجراعات بکەن یعنی ناکری ئەو ئەتوو بەس ئەو نەخۆشە یارمەتیماندا من شتێکی زۆر جوانەکەم کە لە هیچ شوێنێک نەکراویت بە هیوام باشە براکەم هەمووی جیاکەمەوە بەس لەوەی زاوزێنەکەن دەست خۆش لەو خاڵێ ئەمە دەستخۆشی لێ دەکەین باشە با کاتن